لە میدیاکاندا یانی لەم ماوەیەدا باس باس و خواسی مووچەیە، یەکێک دەڵێ بەغدا و هەرێم لە ڕێککەوتن نزیکن، یەکێکی تر دەڵێ دوورکەوتونەتەوە، میدیایەکی تر دەڵێ ئەی بابەتە دروستەکە چییە؟ مەبەستم پێ لەوە جا من لەمەوێ لەوە باسی کەم میدیایەکی تر دەڵێ بەغدا داوای کردووە هەموو داهاتی نەوت ڕادەست بکرێت، لایەکی تریان دەڵێ نەخێر بەشێکی داهاتی نەوتی و نازانم نەوتی ئیدی وەلحاسڵ لەو نێوەندەدا فەرمانبەران ئەوەی بیریان نەمابێت مووچەیە بەڕاستی یعنی ڕاستەقینەکەوەیە کە یعنی ئەوەیە فەرمانبەران بەڕاستی ناکرێ یاخود هاوڵاتیان زیاتر لەوە سەر ڕێوەی کە موچیان پێنادرێت ینی زیاتر دەرونیان تێک بدرێت بۆی یەکێک دڵ هات یەکێک دڵ نەهات یەکێک دڵ ڕێککەوتن یەکێک دڵ ڕێک نەکەوتن باشترین شت ئەوەیە ینی ینی ڕاگەیانراوە فەرمیەکانی هەم حکوومەتتی عراق هەم حکوومەتتی هەرێمی کوردستان چووکە نە حکوومەتتی هەرێمی کوردستان نە حکوومەتتی عراقش تا ئێستا بە شێوازێکی فەرمی لەسەر مەسلی ڕێککەوتن یاخود ڕێکنەکەوتن شتێکیان بڵاو نەکردووە ڕێک وایە بەڵام میدیاکان حکوومەتتی هەرێم نە حکوومەتی عێراقی نە هەردوو شاندەکە کە تایبەتمەند کراون بەو بابەتە هیچ ڕاگەنراوێکی فەرمی ناڵێن تەنیا ئەوەیە کە سەرچاوە و توێتی ئەوەندە بەرمیل نەوت بدرێ ئەوەندە بەرمیل نەدرێ ئەوەندە یعنی داهاتی نانەوتی بە قەبارەی ئەوەندە ڕادەستی بەغا بکرێ نەخێر هەرێم ڕازی نەبوو جا منەوەی ئەوە لە وریا بپرسم ئێستا بابەتەکان گەیشتووە بە کوێ بە تایبەت چاوەڕێی سبەی نەیەکرێ کە لە کۆبوونەوەی ئەنجومەنی وەزیرانی عێراقا بڕیارێک بدرێ. یانی وەک باسم کرد ئێستا دوو لایەنە تا ئێستا هیچ شتێکی فەڕمی نییە یانی من هەر شتێکی لێرە بیخەمە ڕوو بۆ بینارانە یان بۆ ئێوە بەڕاستی دروست نییە یانی بۆیە هەر شتێک کە باس دەکرێت لەو نێوەندەدا من پێم وایە هاوڵاتیان یاخود فەرمانبەران نابێت بە شێوازێکی دروست وەری بگرن لە دواجاردا ئەگەر ڕێککەوتنێک یان لێکتێگەشتنێک هەبێت خۆیان ڕایدەگەیەنن چونکە ئەوەی تا ئێستا هەیە دوو لایەنە لایەک ئەنی لەلایەک چۆن دەڵێی سێوەڕە هێنایە تا ئەژنۆ هەموو شتێک زۆر زۆر باشە و لایەک تریش هەموو شتێک زۆر زۆر خراپە بەڵام لە ئەساسدا هیچی ڕاست نییە ئەوەیە کە ڕەنگە باشترین ئەمە لەوە بێت کە کۆبوونەوەی ڕۆژی سێشەمەی ئەنجومی وەزیران بڕیاری لەسەر بدرێت دیارە لەو ماوەدا هەم لە نێوان بەغدا هەم لە نێوان هەولێر ینی ڕاسپاردە هەبووە کۆبوونەوە هەبووە لێختێگەشتن هەبووە بەڵام کۆبوونەوەی ڕۆژی سێشەمەی ئەنجومەنی وەزیرانی فیدراڵی تا ڕادەیەک یەکلاییکەرەوە دەبێت.